لەگەڵ بەرزبوونەوەی پلەکانی گەرما لە دەڤەری گەرمیان ماوەکانی پێدانی کارەبای نیشتیمانی لەو دەڤەرە کەم دەبێتەوە ئەوەش بۆ تەواوکاری بێزاری و نیگەرانی هاوڵاتیان هیچ ئینسانێکی ئەم وڵاتە ڕازی نییە لە مۆزعم ئاو نیە و کارەبا نیە و وەز ئاوایە و وەڵا کارەباکە خراوە بەڕاستی بۆ ڕەمەزان خاستەن ڕەمەزان خراپە ئەی تەبعانەوەی کارەبای نەبێ مناڵی هەیە نەخۆشی هەیە لە جێگا عائلی نەخۆشی هەیە ئەی تەبعانەمانە فەرقەکان یعنی لە کاتێکە ئەبڕێ نیمە ڕۆیە گەرمە یا لە شەوە ئەبڕێ زۆر گەرمە دنیا مناڵ تەحمل ناکە خۆمان تەحمل ناکەین هاینە ڕۆژی مان ڕەمەزانە تەڵەبەکەین لە حکومەتی کوردستان یعنی کارەباکەمان بۆ چاکە و کارەباکەمان بداتیە و ئیتر چیمان لێگەرەکە بەس کارەباکەمان بداتێ با بە وام وچە نییە کارەباکەمان بداتێ وەڵی بێکارەبای خۆشتێکە خۆبتە بابەت عاد بابەتێ ئەتیادی بەلای خەڵکوۆ بانە بێت چکاربە چییە بێت هیچ نابێت بە خۆڵی ناوانێ قبولی کردە چەند ساڵە یعنی دوای ساڵ حکومڕانیە تا ئێستا بەوتەی بەرپرسی ڕاگەیاندنی کارەبای گەرمیان کەمبوونەوەی کارەبای نیشتیمانی هۆکارەکەی بۆەوە دەگەڕێتەوە کە چەندەکەیەکی کارەبا بەهۆی نەبوونی سوتەمەنیەوە لە هەرێمی کوردستاندا کار ناکات وەزارەتی کارەبا بەڕاستی پلانی هەبوو بتوانێت لە مانگی ڕەمەزانە بە ڕێژەیەکی باش کارەبا بۆ هاوڵاتیان دابین بکات بەڵام بەداخەوە چەندەکەیەکی کارەبا ئێستا لە ئیش کەوتووە هۆکارەکەیش بۆەوە دەگەڕێتەوە کە سوتەمەنی نییە کە سوتەمەنیش نەبوو لە ئێستادا ناتوانێت ئەو ڕێژەیە وەکو پێویست دابین بکات ئەو یەکانە لە هەولێر و لە دهۆکن دوو یەکە لە هەولێر ئیشناکە ئێستا لە بەر سوتەمەنی هەروەها دوو یەکەش لە دهۆک ئیشناکەن لە بەر سوتەمەنی هەروەها بڕی سەد مێگا کارەبا لە تورکیاوە ئاهات بۆ دهۆک لە ئێستادا ئەوشە وەستاوە ئێستا ئەبێت دوانزە کاتژمێر بێت بەڵام بەپێی ئەوەی ئێمە پێشبینیمان بۆ هەیە کە سوتەمەنی دابین ناکرێت پێم وایە لە سەرەتای مانگی حەوتەوە ئەبێتە نۆ کاتژمێر کەمبوونەوەی کارەبای نیشتیمانی لە هەرێمی کوردستان و دەڤەری گەرمیان بۆتە هۆکاری بێزاری و نیگەرانی هاوڵاتیان بەڵام هاوڵاتیان ئەم دەڤەرە لە هاوڵاتیانی ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان زیاتر بێزار و نیگەرانن چونکە ناوچەکەی ئەوان لە هەموو ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان گەرمترە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان